خوای گەورە و میهرەبان. سڵاوتان لێبێ قوتابیان. ئێمە لەوانەی ڕابردوو یاسای یازدەم دابەشکردنی دوو نەخشەمان باس کرد کە چۆن داتاشراوی دوو نەخشەیەک وەردەگرین ئەگەر کەرت بی نەخشەی کەرتی. وتمان ژێرەی کەرتەکە دووجا دەکەین، دەرێین ژێرە وەکو خۆی جاران داتاشراوی سەرە، کەم سەرە وەکو خۆی جاران داتاشراوی ژێرە. نمونەی چارەمان شکار کرد و هەروەها خاڵی چاودێری پێنجەمیشمان باس کرد. گەیشتینە تێبینێکمان هەیە، نمونە داتاشراوەی f x یەکسانە بە x توان سێ کەم چار x کۆ 5 لەسەر 6 بدۆزەرەوە. ئەو تێبینی دەرین لە نەخشەی کەرت ئەگەر ژێرە تەنها ژمارە بوو ئەوە بەشداری داتاشراو ناکات. ئەو تێبینی لەسەر چیە؟ لەسەوەی کە قوتابی وا نەزانی هەر نەخشەیەک ئەگەر ژێرەشی ژمارە و بە داتاشراوی کەرت حەلیکە، نا، لەبەرئەوەی لێرە ژێرەی تەنها ژمارەیە کەواتە بەشداری داتاشراو ناکات، تەنها داتاشراوی سەرە وەردەگری، واتە شەشەکە وەکو خۆی، شەشەکە وەکو خۆی دادەنێیەوە دەبتە سێ x توان دوو کەم چار، واتە پێویست ناکات تۆ بێی برێ ژێرە دووجار ژێرە جاران داتاشراوی سەرە کەم سەرە جاران داتاشراوی ژێرە، چونکە تەنها ژێرەی ژمارەیە پێویست بەوە ناکات. بەڵام ئەگەر x لە ژێرەی هەبوو ئەو کاتی دەتوانی بە یاسای کەرت شیکاری بکەین. بێینە پرسیاری 24 لە ڕاهێنان بزانین چۆن داتاشراوی ئەو نەخشە کەرتیانە وەردەگرین بە بەکارهێنانی یاسای کەرت. لێرە سەیرکەن دەرێ پرسیاری 24 دەرێ f x یەکسانە بە x لەسەر ڕەگی دووجای x کەم یەک. لێرە ئەوە یاسای دابەش بەکاردەێنین، ئەوە دیارە نەخشەیەکی کەرتیە. دەین چ دەکەین؟ دەڵێین ژێرەی تواندوو دەکەین، ڕەگی دووجای x کەم یەک هەمووی تواندوو. دەڵێین ژێرە وەکو خۆی ڕەگی x کەم یەک جاران داتاشراوی x دەکا یەک، داتاشراوی سەرە کەم، ئەو جارە سەرە وەکو خۆی جاران داتاشراوی ژێرە. داتاشراوی ژێرە ڕەگی دووجای x کەم یەکمان هەیە. ڕەگی دووجای x وتمان ڕەگی دووجایەکە دەبەینە ژێرەی دوو لە پێش زیاد دەکەین و هەروەها داتاشراوی ناوڕەگی لە سەرەی کەم، داتاشراوی یەک سفرە ناینووسین، کەواتە بووە ڕەگی x کەم یەک، یەکەی جارانی ناو کەوانەی کەین کەم x لەسەر دوو ڕەگی دووجای x، ژێری ئەو x ە یەکە، x جاران یەک بکەین هەر دەکا x، یەک جاران دوو ڕەگی x هەر دەکاتەوە دوو ڕەگی دووجای x لەسەر ڕەگی دووجای x کەم یەک هەمووی توان دوو. لێرە سەیرکەن ئێستا لێرە ئەمە x لەسەر ڕەگی x مان هەیە، ئەگەر بمانەوێ سادەی بکەین کەمی بکەین لێرە x دەکا ڕەگی x جاران ڕەگی x، واتە لەباتی ئەو x ەی سەرە دەتوانین بەو شێوەی بنووسین برێین ڕەگی x کەم یەک کەم ڕەگی x جاران ڕەگی x لەسەر دوو ڕەگی x، ڕەگی x جاران ڕەگی x لەسەر دوو، کەواتە x ەکەمان کردە ڕەگی x جاران ئەو ڕەگە لەگە ئەو ڕەگەی دەڕوا ژێرە وەکو خۆی ڕەگی x کەم دوو هەمووی توان دوو. لێرە ئەنجامەکەی دەکاتە چ؟ ژێرە وەکو خۆی بنووسەوە هەمووی توان دوو، ڕەگی x کەم یەک وەکو خۆی کەم، ئەوە دەبتە یەک لەسەر دوو ڕەگی x. لێرە ڕادەی لێکچوومان هەیە، ئەو دوێ کەم دەکەین، یەک ڕەگی x کەم نیو ڕەگی x بکەین دەکاتە نیو ڕەگی x کەم یەک لەسەر ڕەگی دووجای x هەمووی تواندوو. ئەگەر ویستیشت ژێرەی یەکسان کەی ئەوە دەتوانی ژێرەی وەی یەکە دووی جارانی وەی کەی بکەی ڕەگی x کەم دوو، ئەگە زیاتر وەڵامەکە بە شێوەچکە نووسرابوو ژێرەی هاوبەش دووە دەبتە ڕەگی x کەم دوو لەسەر ڕەگی x کەم یەک هەمووی تواندوو. دەشتوانی ئەو دووەی بینیە ژێرەی لەکە ژێرەی بینووسی بیکەیە دوو کەوانە ڕەگی دووجای x کەم یەک هەمووی تواندوو لەسەر ڕەگی x کەم دوو. کەواتە بەو شێوەی داتاشراوی ئەو نەخشە کەرتیەمان وەگەر ژێرەمان دووجا کرد، ژێرە جاران داتاشراوی سەرە کەم سەرە جاران داتاشراوی ژێرە، دوای وەڵامەکەمان سادە کرد بۆ ڕەگی x کەم دوو لەسەر دوو کەوانە ڕەگی دووجای x کەم یەک هەمووی توان دوو. بینە تابیان پرسیاری 25 دەرێ f x یەکسانە بە sine ی x سەر x دووجا. دیسان ئەوەشیان بە هەمان شێوە یاسای دابەش بەکاردەینین چونکە نەخشەکەمان کەرتە. دەین چ دەکەین لێرە؟ بە هەمان شێوە دەرێین کەرتێک دەکەین، سەیرکە دەرێین ژێرە دووجا، ئاگادار بە ژێرە تواندووە تو تواندووشی دەکەی. دەرێین ژێرە جاران داتاشراوی سەرە، داتاشراوی sine ی گۆتمان cosine ی x ە، داتاشراوی گۆشەکەش یەکە کەم، ئەو جارە سەرە وەکو خۆی sine ی x جاران داتاشراوی ژێرە x تواندووە دەبتە دوو x. کەواتە ئێستا وەڵامەکەی دەکاتە x تواندوو cosine ی x کەم دوو x sine ی x لەسەر دوو x. دوو x گوتمان sine ی x لەسەر چ هەمووی لەسەر x دوو جاران دوو دەکا x توان چەند لێرە ئەگەر بتەوێت زیاتر سادەی بکەیت لێرە x توان دوومان هەیە لێرەش x توان یەکمان هەیە دەتوانین x ێکی هاوبەش وەگری ئەگەر سادەی بکەین x ێکی هاوبەش وەگرین دەبتە x cosine ی x کەم دوو sine ی x لەسەر x توان چار لێرە ئەو x ە لەگەرەوەی کورت دەبتەوە ئەوە دەبتە سێ کەواتە ئەنجامەکەی دەکاتە x cosine ی x کەم دوو sine ی x لەسەر x توان سێ. وەڵامەکەی بەو شێوەی دەنووسین x cosine ی x کەم دوو sine ی x لەسەر x توان سێ. بینە پرسیاری 33 قوتابیان بە هەمان شێوە f x یەکسانە بە x توان دوو لەسەر ڕەگی دووجای x کۆ دوو. دیسان لێرە چ دەکەین؟ گوتمان نەخشەیەکەمان کەرتە یاسای دابەش بەکاردەینین. سەیرکە دەرێن ژێرە تواندوو ڕەگی دووجای x کۆ دوو هەمووی تواندوو دەکەین ئاگاداربە دەرێن ژێرە جاران داتاشراوی سەرە ژێرە وەکو خۆی ڕەگی دووجای x کۆ دووە جاران داتاشراوی سەرە دەکاتە دوو x کەم ئەو جارە سەرە وەکو خۆی جاران داتاشراوی ژێرە ژێرە دووبارە ڕەگی دووجایە دەیبەینە ژێری دوو لە پێش زیاد دەکەین داتاشراوەکەی لە ناو ناو ڕەگکەی لە سەرەوە دەنووسین کە دەکات چەند دەکاتە یەک زۆر باش ئێستا لێرە ئەنجامەکەی دەکاتە ئەنجامی ئەوەیان ئەوە وەک ڕەگ ئاگادار بە ئەوە لەگەوەی دەڕوا x کۆ دوو وەک خۆی یاڵە ئەوەیان دەکا دوو x ڕەگی دووجای x کۆ دوو کەم ئەوەش x توان دوو لەسەر دوو ڕەگی دووجای x کۆ دوو. سەیرکەن ئێستا لێرە نابێ ها بەجێ بێت چونکە وەڵامەکە بە ساتری شێوە دەیەوێ ژێرەی وەی ژێرەی وەی یەکە ئەگەر بمانەوێ ئەو دوو ئەو بڕێ لەگەر ئەو کەرتەی کەم بکەین دەبی ژێرەی هاوبەشیان لەبۆ بدۆزینەوە ژێرەی هاوبەش ئەوە وەچ خۆی x کۆ دوو ژێرە زۆر باشە ژێرەی هاوبەش چیە ژێرەی هاوبەش بریتییە لە دوو ڕەگی دووجای x کۆ دوو. زۆر باشە لێرە چ دەکەین؟ دێین دوو لاو دوو نێوان ئەوەی جارانی ئێرە دەکەین کە دوو جاران دوو ڕەگی دوو جای x کۆ دوو جاران دوو x بکەیت چی لێرە ئێستا لێرە ئەو دووی جاران دەکەین چێ بچێ دوو x ڕەگی x کۆ دوو بەڵێ جاران چێ دەکەین جارانی دوو ڕەگی x کۆ دوو دەکەین باشە دوو x جاران دەبتە چار x چار x ڕەگ لەگەر ڕەگ دەڕوا دەبتە x کۆ دوو کەم یەک جاران x توان دوو ئەویش هەر دەکاتە x توان دوو کەواتە ئێستا ئەنجامی وی کە ژێری وی جارانی وی دەکەین دوو ڕەگی دووجای x کۆ دوو جارانی دوو x ڕەگی دووجای x کۆ دوو دەکەین دەبتە چار x کەوانە x کۆ دوو کەم x توان دوو ئەو چار x ی جارانی ناو کەوانەی دەکەین بەشینەوەی لە بۆ دەکەین دەبتە چ ئەنجامەکەی ژێرە وەکو خۆی x کۆ دوو چار x جاران x ی بکەین دەکات چار x توان دوو چار x جارانی دووی بکەین دەکات هەشت x کەم x توان دوو لێرە هەمووی لەسەر چ بوو؟ لەسەر دوو ڕەگی دوو جای x کۆ دوو هەمووشی لەسەر x کۆ دوو بە زۆر باش ئێستا سەرە ڕادەی لێکچوومان هەیە بەڵێ ئەو دووی کەم دەکەین ئەو دووە لێکیان دەردەکەین دەکات چەند؟ ئەوە وەکو خۆی x کۆ دوو ئەوەشیان دوو ڕەگی دوو جای x کۆ دوو ئەویان چار x توان دوو کەم دەکات سێ x توان دوو کۆ هەشت x. ئێستا لێرە ئەگەر بمانەوێ ئەوە ژێری یەکە بینە سەرەوە دەبتە یەک لەس ئەوە دەبتە دوو کەوانە x کۆ دوو جاران ڕەگی دوو جای x کۆ دوو لەسەرەش دەبتە سێ x توان دوو کۆ هەشت x. کەواتە بەو شێوەی دەتوانین داتاشراوی ئەو نەخشە کەرتیەی وەربگرین ئەنجامەکەی بەو شێوەی بنووسین. کەواتە ژێرەمان توان دوو کرد ژێرە جاران داتاشراوی سەرە کەم سەرە وەک خۆی جاران داتاشراوی ژێرە دەکەین ژێرەی هاوبەشمان لە بۆ دۆزیەوە ئەنجامەکەی بەو شێوەیە دەرچوو. بێینە پرسیاری 35 قوتابیان دەرێ f t یەکسانە بە ڕەگی دووجای یەک لەسەر t توان دوو کەم دوو. دێین بزانین چۆن داتاشراوی ئەو نەخشە کەرتیە وەردەگرین. سەرەتا ڕەگە دووجایەکە ئاگاداربە دەدەینە هەردووکیان ڕەگی دووجای یەک لەسەر ڕەگی دووجای t توان دوو کەم دوو. ڕەگی دووجای یەک دەکاتە یەک. ژمارەیە ئەوەش وەک خۆی بنووسە. یاڵا ئێستا لێرە کەواتە نەشەکەمە های لێهات f t ەکە بووە یەک لەسەر ڕەجی دووجای t تواند و کەم دوو. بین ئێستا گە داتاشراوی وەگرین f فەتحە بە پێی t وتمان دەکات چ؟ کا ژێرە دووجا واتە ڕەجی دووجای t تواندوو کەم دوو هەمووی تواندوو دەکەی. دوای دەرین ژێرە جاران داتاشراوی سەرە ژێرە وەکو خۆی t تواندوو کەم دوو جاران داتاشراوی سەرە دەکات سفر چونکە داتاشراوی ژمارەی نەگۆڕ یەک سفرە کەم ئەو جارە سەرە وەک خۆی جاران بین داتاشراوی ژێرە داتاشراوی ژێرە دووبارە ڕەگە دەیبینە ژێری دوو لە پێش زیاد دەکەی دوو ڕەجی دووجای t تواندوو کەم دوو داتاشراوی ناو ڕەگ وەگرین دەکاتە دوو t داتاشراوی ناو ڕەگ دەکاتە دوو t ئەویان قوتابیان هەمووی دەکات سفر ئەوە سفر دەکات کەواتە چ دەمێنێتەوە لەسەرە دەکا سالب ئەو دوو لەگەڵ دووی بڕوێنە دەڕوا دە t لەسەر ڕەجی دووجای t تواندوو کەم دوو لەسەر چ ئەوەش لەگەرەوەی دەڕوا لەسەر t تواندوو کەم دوو ئەوە ژێرەی یەکە ئەگە بهینە سەرەوە هەڵدەگەڕێتەوە دەبتە سالب t لەسەر کەوانە t تواندوو کەم دوو جاران ڕەجی دووجای t تواندوو کەم دوو. ئەگەر لێرە بۆ نمونە ڕەجی دووجای t تواندوو کەم دوو توان نیوە ئەگەر لەوانەیە زیاتر کردبی ئەوە دەتوانی ئەوهاش بنووسی توانەکەی بکەی یەک لەسەر دوو لەگە توانی یەکەی کۆ بکەیەوە بیکەی سالب t لەسەر t توان دوو کەم دوو هەمووی توان سێ لەسەر دوو دەشتوانی ئەوها بینوسی ئەوجە وەڵامەکە بە چ شێوەیەک درابوو ئەمە بەو شێوەی لە بۆ دەنووسیت کەواتە پرسیاری 35 بەو شێوەی داتاشراوی نەخشەکە وەردەگرین بینە قوتابیان بینە پرسیاری 37 بە هەمان شێوە fx یەکسانە بە سێ x توان دوو کەم دوو لە ژێرش دوو x کۆ سێمان هەیە دیسان یاسای دابەش بەکاردێنین چونکە نەخشەکەمان کەرتە توان درین ژێرە دووجا ژێرەی توان دوو دەکەین دوو x کۆ سێ هەمووی توان دوو ژێرە وەکو خۆی بنووسەوە جاران داتاشراوی سەرە دەکات چەند؟ دەکات شەش x کەم سفر کەواتە دەکاتە شەش x کەم ئەو جارە سەرە وەکو خۆی جاران داتاشراوی ژێرە سەرە چمان هەیە سێ x توان دوو کەم دوو جاران داتاشراوی ژێرە دەکاتە دوو داتاشراوی ژێرە دەکاتە دوو. یاڵا ئێستا لێرە ژێری وەک خۆی دەنووسینەوە دوو x کۆ سێ هەمووی توان دوو وەک خۆی دەنووسینەوە ئەو شەش x ەی جارانی ناو کەوانەی دەکەین شەش x جاران دوو x بکەین دەکات 12 x توان دوو بەشینەوەی لە بۆ دەکەین و شەش x جارانی سێ بکەین دەکات 18 x ئەو دووە جارانی ناو کەوانەی دەکەین بە زۆریا بە نیشانەکەی پێشی سالبە دەبتە سالب شەش x توان دوو سالب جاران سالب دەبتە موجەب چار. لێرە ڕادەی لێکچوومان هەیە بەڵێ ئەو دووە لەگە یەک کەمی بکە دەکاتە ژێرە وەک خۆی 12 x توان دوو شەش x توان دووی لێ بڕوا دەکا شەش x توان دوو کۆ 18 x کۆ چار کەواتە داتاشراوی ئەم نەخشەیە دەکاتە شەش x توان دوو کۆ 18 x کۆ چار لەسەر کەوانە دوو x کۆ سێ هەمووی توان دوو. بێینە پرسیاری 38 قوتابیان دیسان f x یەکسانە بە x لەسەر ڕەجی دووجای x توان چار کۆ یەک دیسان ئەوەش یاسایی دابەش بەکاردەینین دیسان چ دەکەین لێرە ژێرەی توان دوو دەکەین ژێرە توان دوو هەمووی دووجا دەکەین ژێرە وەکو خۆی وەکو خۆی بنووسەوە جاران داتاشراوی سەرە داتاشراوی x دەکا یەک کەم گۆتمان ئەوجارە سەرە وەک خۆی جاران داتاشراوی ژێرە x وەک خۆی داتاشراوی ژێرە دووبارە ڕەگە دەیبەینە ژێری دوو لە پێش زیاد دەکەین داتاشراوی ناو ڕەگ دەکاتە چار x توان سێ داتاشراوی ناو ڕەگ دەبتە چار x توان سێ کۆ سفر تەنها چار x توان سێەکەی دەنووسی لێرە سەیرکەن ئێستا بزانی چەند دەکا ئەنجامەکەی ئەوە لەگەڵ ڕەگەکەی دەڕوا ئەوە دەڕواتە دەبتە x توان چار کۆ یەک بە لێرە سەیرکە یەک جاران ڕەگ ئەوها دەکاتەوە خۆی x توان چار کۆ یەک ئەویان لێرە ئەگە سادەی بکەین سەیرکە ئەوە دەکا یەک ئەوە دەکا دوو ئەو x ە ژێری یەکە جارانی سەرەیکە دەبتە دوو x توان چار لەسەر ڕەجی دووجای x توان چار کۆ یەک ڕەجی دووجای x توان چار چارەکە لەگەر دووەکەی کورت دەبتەوە دەبتە دوو x توان سێ لەگەر x توان یەکی جارانی بکەین دەبتە x توان چار. لێرە دووبارە ئەوە دەبی ژێرەی هاوبەش بکەین، سادەی کەین زیاتر ئەگە بە ساترین شێوە بینووسین. ژێرەی هاوبەش ئەوە ژێرەی یەکە، ئەو ڕەگە ژێرەی یەکە، ژێرەی هاوبەش بریتیە لە ڕەگی دووجای x توان چار کۆ یەک. یاڵە ژێرەی هاوبەشمان ژێرەی کەرتەکە وەک خۆی بنووسەوە x توان چار کۆ یەک. ژێرەی هاوبەش گوتمان بریتیە لە ڕەگی دووجای x توان چار کۆ یەک. ڕەگی دووجا ئەوەی جارانی وەی دەکەین ڕەگ لەگەڵ ڕەگ دەڕوا دەبتە x توان چار کۆ یەک کەم یەک جاران دوو x توان چار ئەویش هەر دەکاتەوە دوو x توان چار. یەک جاران ئەوەش جارانی وەی دەکەین یەک جاران دوو x توان چار هەر دەکات. لێرە ڕادەی لێکچوومان هەیە یەک لەگەر دوو x توان چاری کەمی بکە تە سالب x توان چار کۆ یەک لەسەر ئەوە ژێری یەکە بینە سەرەوە هەڵی گێڕەوە دەبتە x توان چار کۆ یەک جاران ڕەگی دووجای x توان چار کۆ یەک. کەواتە بەو شێوەی دابەشی ئەو نەخشەیە وەردەگرین بە هەمان شێوە یاسای کەرت بەکاردێنین ژێرە دووجا ژێرە جا داتاشراوی سەرە کەم سەرە جاران داتاشراوی ژێرە سادەی دەکەین ئەنجامەکەی دەبتە سالب x توان چار کۆ یەک لەسەر x توان چار کۆ یەک جاران ڕەگی دووجای x توان چار کۆ یەک. بێینە پرسیاری 42. تابیان بە هەمان شێوە سەیرکەن f x یەکسانە بە ln ی x سەر x ئەوەشیان یاسای کەرت بەکاردێنین دیسان دەرین ژێرە دووجا ژێرە تواندوو ژێرە جاران داتاشرا ژێرە وەک خۆم لە بنووسەوە داتاشراوی سەرە داتاشراوی ln ی x دەکا یەک لەسەر x کەم ئەو جارە سەرە وەک خۆی یعنی ln ەکە وەک خۆی جاران داتاشراوی ژێرە دەکا یەک ئەو x ە لەگەڵ x ەی دەڕوا دەبتە یەک کەم ln ی x لەسەر x توان دوو. کەواتە داتاشراوی f x یەکسانە بە ln ی x لەسەر x کردیە یەک کەم ln ی x لەسەر x توان دوو. بێینە پرسیاری 49 قوتابیان، کۆتا پرسیار لە ڕاهێنانی، دەرێ f x یەکسانە بە دوو لەسەر e توان x کۆ e توان سالب x، دیسان ئەوە یاسای دابەش بەکاردێنین چونکە کەرتە، دێین لێرە چ دەکەین بە هەمان شێوە دەرێین ژێرەی توان دوو دەکەیت e توان x کۆ e توان سالب x توان دوو دەکەیت e توان x کۆ e توان سالب x هەمووی توان دوو دەرێن ژێرە وەک خۆی بنووسەوە جاران داتاشراوی سەرە داتاشراوی ژمارە دەکات سفر کەواتە داتاشراوی دووەکە دەکات سفر کەم ئەو جارە سەرە وەکو خۆی جاران داتاشراوی ژێرە داتاشراوی ژێرە e توان x وەک خۆی بنووسەوە داتاشراوی سەرش دەکا یەک کەواتە ئەو هەر دەکاتەوە e توان x ئەوەیان سالبەکە دێتە خوارێ دەبتە کەم e توان سالب x باش ئەوە هەمووی دەکات سفر کەواتە دەبتە ئەوە هەمووی دەکات سفر ئاگادار بە ئەوەیان هەمووی دەکات سفر تە سالب دوو e توان x کەم e توان سالب x هەمووی لەسەر e توان x کۆ e توان سالب x هەمووی توان دوو. کەواتە بۆ شێوەی وەڵامەکەی دەردەچێتە سالب دوو کەوانە e توان x کەم e توان سالب x سەر e توان x کۆ e توان سالب x هەمووی توان دوو. لێرە کورتکردنەوە سادەکردنمان نییە بەو شێوەی لێی دەگەڕێین. بێین شەشەم چەند پرسیارێک و پرسیاری وزاری قوتابیان. پرسیاری یەکەم دەرێ ئەگەر f x یەکسان بی بە دوو لەسەر یەک کۆساینی x ئەوە داتاشراوەکەی دەکات چ؟ لێرەش دەکەین بە هەمان شێوە ژێرە دووجا ژێرە جاران داتاشراوی سەرە کەم سەرە جاران داتاشراوی ژێرە وەڵامی ڕاست بریتیە لە لقی C. پرسیاری دووەم دەڵێ لە 2015 2016 خولی دووەم هاتۆتەوە داتاشراوی نەخشەی f x یەکسانە بە یەک لەسەر x کۆ یەک دەکاتە کامیان دیسان ژێرەی دووجا دەکەین ژێرە جاران داتاشراوی سەرە دەکات سفر کەم سەرە دەکات سالب یەک لەسەر x کۆ یەک هەمووی تواندوو کەواتە وەڵامی ڕاست بریتیە لە لقی A سالب یەک لەسەر x کۆ یەک هەمووی تواندوو. پرسیاری سێیەم بەهەمان شێوە لە 2016 17 خولی یەکەم دەرێ ئەگەر y یەکسان بی بە سالب یەک لەسەر tan ی x ئەوە داتاشراوەکەی دەکات چ؟ وەڵامەکەی لێرە دەکاتە لقی D. ئەمە گۆتمان ئەگەر یەک لەسەر tan ی x مان هەبوو یەک لەسەر tan ی x وانەی ڕابردوو باسمان کرد گوتمان دەکات سالب یەک لەسەر sine ی دووجای x بەڵام لەبەرئەوەی tan یەک لەسەر tan ەکە پێشی سالبە لەگە سالبەکەی دەبتەوە موجەب کەواتە داتاشراوەکەی بریتیە لە لقی D دەکا یەک لەسەر sine ی دووجای x. پرسیاری چارەم دەڵێ ئەگەر f x یەکسان بی بە سێ x لەسەر ڕەگی دووجای x توان دوو کۆ یەک ئەوە f فەتحە داتاشراوی نەخشەکە دەکاتە چی؟ لێرە دیسان بە هەمان شێوە ژێرەی دووجا دەکەی ژێرە جاران داتاشراوی سەرە کەم سارە جاران داتاشراوی ژێرە سادەی دەکەی وەڵامەکە بریتیە لە لقی B. پرسیاری پێنجەم لە 2020 21 خولی یەکەم دەرێ ئەگەر f x یەکسان بی بە x لەسەر x توان چار کۆ یەک ئەوە داتاشراوەکەی دەکا کامەیان؟ ئەوە تازە باسمان کرد لێرە دەکاتە لقی A f فەتحە دەکاتە. یەک کەم ئێکس توان چار یان گوتمان سالب ئێکس توان چار کۆ یەک لەسەر ئێکس توان چار کۆ یەک ڕەگی دووجای ئێکس توان چار کۆ یەک. بین قوتابیان ئەوە یاسای دابەش تەواو بوو نمونەکان و پرسیارەکانی ڕاهێنانشمان شیکار کرد ئێستا دێینە سەر یاسای دوازدەم. یاسای دوازدەم چمان هەیە؟ ڕێسای داتاشراوی کەوانەمان هەیە. کەوانە ئەگەر کەوانەیەکمان هەبوو توانی هەبوو توانی یەک نەبوو بۆ نمونە توانی دوو بوو یان توانی سێ بوو یان توانی ژمارەیەکی کەرت بوو چۆن داتاشراوی وەردەگرین؟ دەلێن ئەگەر ئێف ئێکس یەکسان بوو بە ناو کەوانە هەموو توانی سەر کەوانە لێرە نووسرابوو چ دەکەین؟ داتاشراوی چۆن وەردەگرین؟ بابەتەکە ئێف فەتحە توانی سەر کەوانە بینە خوارێ. ئەو توانەی لەسەر کە کو ئەتو ئێکس توان دوو دووەکەی دەینە پێشی یان ئێکس توان سێ سێیەکەی دەینە خوارێ بە هەمان شێوە ئەتو توانی سەر کەوانەکە بینە لێرە بینوسە توانی سەر ئەو کەوانەیە چەند بوو ئەگەر دوو بوو دوو لێرە بنوسە سێ بوو سێ بنوسە ناو کەوانە وەکی خۆی دیسان توانی سەر کەوانە کەم یەک بکە یانی ئەگەر توان n بوو بۆ نمونە n کەم یەک بکە ئەوە ئاگادار بە توانی سەر کەوانە کەم یەک کەم یەکی دەکەی جاران ئەوەی لەبیر نەکەی ئاگادار بە داتاشراوی ناو کەوانە یانی ئەو فەرقیە لەگەر ئێکس توان n ئێکس توان n تەنها دەمانگۆ n ەکەی دێینە خوارێ یەک لە توانەکەی کەم دەکەین ئەویش هەمان شتی لۆ بۆ دەکەی بەڵام سەرەڕای ویش داتاشراوی ناو کەوانە لە دەرێ کەوانە دەنووسی واتە ئەگەر ئێف ئێکس یەکسان بوو بە جی ئێکس هەمووی توان n کەوانە کە هەبوو هەموو توان n بوو داتاشراوەکەی چۆن وەردەگری دەرێ ئێف فەتحە of ئێکس دەکات چ دەکا n ەکەی دێنمە پێشەوە یەک لە توانەکەی کەم دەکەم سەرەتا واتە ناو کەوانەی وەکی خۆی دەنووسمەوە توانی کەم یەک دەکەم بۆ نمونە کەوانەکە توانی سێ بی دەیکەمە دوو چار بی دەیکەمە سێ پاشان جی فەتحەی of ئێکس واتە داتاشراوی ناو کەوانەکە لە دەری کەوانەکە لە بۆم بنووسە ئێستا بینە نمونەی حەفت نمونەی حەفت دەرێ داتاشراوی ئێف ئێکس یەکسانە بە کەوانە ئێکس توان دوو کۆیەک هەمووی توان سێ بدۆزەرەوە لێرە چ دەکەین دیسان بە هەمان شێوە دێین داتاشراوی چۆن وەردەگرین کەوانەیە هەمووی توان سێیە دەرێین چ دەرێین سێیەکە دێتە پێشەوە یەک لە توانەکەی چێ دەکەین کەم دەکەین واتە سێ کەم یەک سێ کەم یەک جاران ئەو جە داتاشراوی ناو کەوانەش وەردەگرین کە دەکاتە چەند دەکاتە دوو ئێکس کەواتە دوو ئێکس جاران سێ دەکات شەش ئێکس کەوانە ئێکس توان دوو کۆ یەک هەمووی توان دوو کەواتە ئەوە بە یاسای کەوانە توانەکەی سەر کەوانەمان هینا خوارێ کە سێیە، یەک لە توانەکەمان کەم کردەوە کە بووە دوو، بووە دوو ئێکس جاران سێ دەکا شەش ئێکس کەوانە ئێکس توان دوو کۆ یەک هەمووی توان دوو. باشە بێین سەرنج و تێبینیەکمان هەیە قوتابیان لێرە ئەگەر توانی نەخشە سێگۆشەییەکان m بوو واتە لە یەک زیاتر بوو ئەوە توانەکەی دەخەینە سەر کەوانە پاشان داتاشراوی دەدۆزینەوە. سەیرکەن بابە لێرە ئەوە گرنگە ئاگادار بە زۆر جاران دەنووسرێ ساینی n توان n ئێکس ئەوە دەتوانی بیکەی ساینی ئێکس هەمووی n واتە ئەگەر توانەکە لێرە بوو لە نێوان n و ئێکسەکەی بوو ئەوە بزانە ئەو ساینە با بڵێین ئەگەر توان دوو بوو دەبێت ساینەکە هەمووی توان دووە سێ بوو هەمووی توان سێیە کەواتە ئێستا دەڵێین ساین ئێکس هەمووی توان n یان ئەگەر n ەکە لێرە بوو نەک لەسەر ئێکسەکەی ئاگادار بە ئەگەر لە بەینی ئێسەکە و n ەکە n لێرە هەبوو ژمارەیەک توان لێرە هەبوو ئەوە بزانە ئەو کۆساینە توانی یەک نییە توانی دووە یان توانی سێ بۆ ژێرەی پرسیارەکە کەواتە دەکەی ئێکس کۆساینی ئێکس هەمووی توان n دەکەینە کەوانە تان ئێن تانی ئێن ئێکس توان یان تان توان هەمووی تانی ئێکس هەمووی توان n و هەروەها لنیش بە هەمان شێوە ئەگەر بەو شێوە نووسرابوو ئەوە دەبتە لنی ئێکس هەمووی توان n. کەواتە ئەوانە لە بیر مەکە ئەگە بەو شێوەی بوو ئەوە دەیکەینە کەوانە. لەبەر چ دەیکەینە کەوانە خۆ ئەگەر ئەوهاش بێ هەر ڕاستە بەڵام لەبەر هەتا یەکسەر ئەمە فکرمان لەوەی بچی کە ئەوە بە یاسای کەوانە شکاری دەکەین بە یاسای کەوانە داتاشراوەکەی وەردەگرین. ئێستا بۆ نموونە دەلێین نموونە داتاشراوی ئەم نەخشانە بدۆزەرەوە. ئێستا لێرە سەیرکە یەکەم ئێف ئێکس یەکسانە بە ساینی ساینی توان سێی ئێک سەیرکە ئەوە لێرە ها توان سێ ساینەکە کەواتە یەکسەر چ دەکەم یەکسەر دەیکەمە ساین ئێکس هەمووی توان سێ هەمووی دەنووسم توان سێ واتە ساینەکە هەمووی توان سێیە دێین داتاشراوەکەی وەردەگرین سێکە دێتە پێشەوە بە یاسای کەوانە توانی کەم یەک بکە دەکات دوو جاران لەبیر نەکەی یاسای کەوانە دەبی داتاشراوی ناو کەوانەش وەگرین داتاشراوی ناو کەوانە دەکا کۆساینی ئێکس کەواتە بووە چە؟ بووە سێ ساینی دووجای ئێکس کۆساینی ئێکس. ئەوە سەبارەت بە نمونەی یەکەم توانەکەمان هینا خوار یەک لە توانەکەمان کەم کردو جاران داتاشراوی ناو کەوانە ئەدی لۆ باسی گۆشەم نەکرد چونکە داتاشراوی گۆشە دەکا یەک ئەگەر نا دەبی داتاشراوی گۆشەکەش وەگری. دووەم ئێف ئێکس یەکسانە بە کۆساین توان چار سێ ئێکس هەمووی دەکەینە کۆساینی سێ ئێکس هەمووی توان چار لێرە داتاشراوەکەی کو وەردەگرین دیسان چارەکەی دەینە پێشەوە کۆساینی سێ ئێکس سێ ئێکس توان چار یەکی لێ بڕوا دەکات سێ جاران داتاشراوی ناو کەوان دەکات سالب ساینی سێ ئێکس داتاشراوی گۆشەکە لە بیرمەکە داتاشراوی گۆشەکە سێ لێرە دەی بینوسی یاڵە سێ جاران چار دەکات سالب 12 ئەویان کەواتە ئێ فەتحە ئەو سێ لەگەر ئەو چارەی جاران کەین. ئێرەش سالبە دەبتە سالب 12 ساینی سێ x کۆساینی سێ x هەمووی توان چەندە؟ هەمووی توان سێ. کەواتە بەو شێوەی دەینووسی. بینە نمونەی سێیەم قوتابیان نمونەی سێیەم f x یەکسانە بە تانی توان سێی چار x لێرە دیسان چی لێ دەکەین؟ سەرەتا دەیکەینە تانی چار x هەمووی توان سێ دەین چ دەکەین ئەگەر ئەو پرسیارە نمونەیە ئەگەر بە یاسای ئەوە حەلی کەین بە یاسای تان دووجایەکە یان کۆساین دووجایەکە بە هەردووکیان حەل دەکەین ئەوە سێیەکە دێتە پێشەوە هەمووی توان دوو جاران داتاشراوی ناو کەوانە ئەگە بە یەک کۆتان دووجا حەلکەین بڵێن یەک کۆتان دووجای چار x جاران داتاشراوی ناو گۆشەکەش داتاشراوی گۆشەکە دەکاتە چار ئەوە چار جاران سێ دەبتە 12 تان دووجا یەک کۆتان دووجا چار x تان دووجای چار x یەک کۆتان دووجای چار x ئەگەر تان دووجایەکەش دەتوانین جاران یان ئەگەر بەویت کە حەلی کەین گوتمان بە بیبینە ژێرەی بیکەینە کۆساینی چ دەکەین جارێ سەرەتا ئەگەر بەوی تر حەلی کەین گوتمان سێکەی دەینە پێشەوە یەک لە توانەکەی کەم دەکەین هەمووی توان دوو جاران بڕۆ ناو کەوانەی داتاشراوی ناو کەوان داتاشراوی ناو تان ئەگەر کۆساین دووجایەکەی وەگرین کۆساین دووجای چار x داتاشراوی گۆشەکەش دەکاتە چەند دەکاتە چار سێ جاران چار دەکات 12 دەشتوانی وها بنووسی 12 تانی توان دووی چار x لەسەر کۆساین توان چاری توان دووی چار x دەتوانی بەو شێوەی بینووسی بینە نمونەی چارەم بە هەمان شێوە نمونەی چارەم f x یەکسانە بە لنی سێجای x یان لنی توان سێی x دەکاتە چ گوتمان دەکەینە لنی x هەمووی توان سێ داتاشراوەکەی چۆن وەردەگرین داتاشراوەکەی سێەکەی دەینە پێشەوە لنی x هەمووی توان دوو جاران بڕۆ داتاشراوی ناو کەوانە لنەکەم لەوەگرە دەکا یەک لەسەر x کەواتە دەکاتە سێ لنی x هەمووی توان دوو لەسەر x. کەواتە داتاشراوی بەو شێوەیە وەردەگری. تابیان لە ڕاهێنان پرسیاری 30 و 36 باس دەکەین. پرسیاری سی دەرێ f x یەکسانە بە سێ کەوانە چار کەم نۆ x هەمووی توان چار. چۆن داتاشراوی وەردەگرین لێرە؟ لێرە چارەکەی دەینە خوارێ دەبتە سێ جاران چار چار کەم نۆ x هەمووی توان سێ جاران داتاشراوی ناو کەوانە سفر کەم نۆ دەکات سالب نۆ سالب نۆی جارانی سێ جاران چار بکەین دەکاتە سالب 108 کەوانە چار کەم نۆ x هەمووی توان سێ. ئەوە سەبارەت بە پرسیاری سی. پرسیاری 36 بە هەمان شێوە سەیر کە ئەو کەوانەی هەمووی توان دۆ چۆن داتاشراوی وەردەگرین سەرەتا دووەکەی دەینە خوارێ یەک لە توانەکەی کەم دەکەینەوە x توان دوو کۆ دوو هەمووی توان چەند؟ هەمووی توان دوو کەم یەک بکەین دەکا یەک. جاران داتاشراوی ناو کەوانە قوتابیان لێرە ئاگادار بە کەوانەکەمان کەرتە دەیبرین ژێرە دوو جا ژێرە توان دوو ژێرە جاران داتاشراوی سەرە x توان دوو کۆ دوو جاران داتاشراوی سەرە دەکا یەک کەم سەرە وەکو خۆی سەرە وەکو خۆی جاران داتاشراوی ژێرە دەکاتە دوو x. لێرە ئێستا دەبتە دوو کەوانە x کۆ پێنج لەسەر x توان دوو کۆ دوو هەمووی جاران ئەوە x توان دوو کۆ دوو وەک خۆی هەمووی توان دوو ئەویان کە جارای ناو کە دەبتە x توان دوو کۆ دوو کەم ئەویان جارای ناو کەوانەکەین دەبتە دوو x توان دوو کەم دە x. لێرە ڕادەی لێکچوومان هەیە x توان دوو کۆ دوو جاران دەبتە x دوو وەک خۆی لێرە ئەوە دەبتە x توان دوو کۆ دوو ئەوە توانی یەکە لەگە توانی دوو دەکات توان سێ ئەوەشیان x کۆ پێنج وەک خۆی بنووسەوە x کۆ پێنج کەوانە ئەویان لەگەرەوەی کەم کە دەبتە سالب x توان دوو کەم دە x و هەروەها کۆ چەند کۆ دوو ئەنجامەکەی بەو شێوەیە دەنووسین کەواتە داتاشراوی ئەو نەخشەی پرسیاری 36 بەو شێوەیە وەردەگرین. قوتابیان وانەی ئەوڕۆمان کۆتایی هات تاکو وانەیەکی تر خواتان لەگەڵ.